ئەمە گەڵاچای ماڵەکەمە، ئەمە قوریە کاکە، ئەمە ژیانی کاکە. کوا مەسولەکان، کوا حیزبەکان؟ ئەی بۆ هەفتەیەک پێش ئێستا، 2 مانگ پێش ئێستا دەنگدان بوون، ماڵ بە ماڵە گەڕانەتان و دەنگمان بۆ بدەن. لە چۆن کاکە؟ لەم کۆڵانەیە لەبەر وەنەوشە ڕێگا نەبوو بوەستی. کوا وەنەوشەکانتان، کوا بێریڤان و کوا تاوەکانتان لەم کۆڵانانەیە گەڕان؟ ئەو کەسەی کە ئەیوت کاکە دەنگمان بۆ دەکوا؟ ئەمە کاکە، ئەمە ژیانەکەی. فەرموو، فەرموو کاکە، بزان چی دەرچووە. فەرموو بزانە چی لە ماڵەیا دەرچووە. ئەی بۆ کاتی دەنگدانە هاتن کاکە؟ ئێ دەوەرن کاکە، برا ماڵم بۆ مەشۆن، بەس وەرن بڵێ کاکە برا خوا بۆت قەرەبوو کاتەوە، برا بۆشم قەرەبوو مەکەنەوە، بەس وەرە بڵێ کاکە خوا بۆت قەرەبوو کاتەوە. هەر یەک کەسێک نهاتوو بڵێ کاکە ئەرێ ملتان بشکێ کاکە، ئەرێ ئێوە چیتان بەسەر هات؟ ئەمە خۆراک و پێداویستیەکانتان؟ ئەوە خۆراک و پێداویستەکانی ئێمەیە کاکە. فەرموو، هیچ شتێکمان بۆ دەرنەچوو. ئەو برنجەکەی کاکە. بەداخەوە، بەداخەوە. خوای گەورە بۆتان قەرەبوو بکاتەوە ئیشەڵا.